دەر هاوڕێیان بەخێربەنە بۆ پرۆگرامی هاداری ڕاستەقینە. جامڕۆ کارتۆنەکەمان باسی خێزانی مینیۆسەکانەکە. سیچرکی سەرەتا بۆ ئێوەیە پرسیار لە یەکتر کە بزانی کێ زیرەکە و زوو وەڵامەداتە و زوو پرسیارەکە. فەرم باشە بۆ مینیۆسەکان دایما کە گرون شەڕی کرد لەگەڵ ئەوان بوو ئەوەدا ڤیدیۆ دروستکردن گرووپ گرووپ پیاوەکە لە بەشی دووەمە پێتانڵێت پێناسەیەکێک لە کارەکتەرەکان. باشە ئەحمەد تۆ باسی گرووپکە، لەرێ تۆ باسی کچە قشتەکە بکەوە بچکۆلەکە، ئایاش باسی مینیۆسەکانەکە سیچرکی پێناسە. باشە بۆ ناباس گرووپە پێناسی گرووپ دایما کاچوو ماڵەوە کەچوو ماڵەوە ئەو وەحشەکە بوو ئەو کسە کچێکی قشت جوان بوو هەمیشە پێش خوتم داوای لە باوکی کچیرۆکی بۆ بخێنێتەوە تۆزێکش عەجول بوو. دەست خۆش ئاریا. بەڵام مینیۆسەکان کۆچیان کردوایەوەش هاتن بۆ جوای ئەلماسێک گەڕێنرای دۆزیانەوە ئەو پیاوە بردی ئەوەش ئەنجاوەرش دەنگمان بۆ برادەرە. لەرێ بۆچی دەنگت بە ئاریادا ئەحمەد بۆ دەنگت بۆ ئیمان بوو لەگە لەرێ ئەوە بزان ئیمان لیلا لە لوتی بۆە دەنگیدا یەکەم قسەی کرد بەڵام ئەوانە بوو
خليتي يا حمد تجزد بسيارتك الرد بإيمان فقرت زانا زا والله مش تدابز نتهاش إيخ كيف والله لريا قصينا كر أمنتم لريا تركر دريا بس والله في والله ما قناحي وربو دان قد بوهي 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 تباركي لو آريا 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 قصينا كر ودوان توزق ساعة ورمتو آريا قصينا والله مطلع